بله هر سبارت با او کوبونوی یاخد با او شانده که چونتا فجیره و او ریکوتنی که امرو واجو کراوا لگل شانده که و برهنرانی فجیره اما زانیاری زیاتر وره گرین که گیلان حاجی سعید سروکی لقی هولیری یکیتی هاورده و هنردکارانی کردستان من لگل دبه راست خو لفجیره و ام کاتد باش که گیلان سلاوت لبه بگشتی کوبونو کان چون بو و ایوا چی تانکر بوی که بتوانن زیاتر سرنجی و برهنرانی فجیره و بگشتی امارات بلای خود اندار راکشن بوی بتوانن پروژه زیاتر لحرمی کردستان جب جب کن. زور سپاس دکم او کاتی ایوش باش سلاوتان لبه اما اوکو یچتی هاوردو نردن کاران لقی هولیر ماویک بر استا وفده چی شانده چی امارات که لجوری بازرگانی فجیره پیکاد بون سردانی کردستانیان کرد و چنشوینه چی کردستانیان بسر کرده و هر وحا سردانی یچتی هاوردو نردن کارانیان کرد لکوبنوه لگر ایما باسی زور پروژه و برهنار و بازرگانی ما کرد لحرمی کردستان و لنیوان حرمی کردستان و ولاتی امارات هر بو بونوی که دوای کوبنوی که اوان لگل ایما بانکش نامه چی فرمی للاین جوری بازرگانی پیش سازی فجیره آرسته یچتی هاوردو نردن کاران کرا با اوی سردانی ولاتی امارات بکن و تایبتیش شاری فجیره او بو ایمش شاندکه من پیکنه زیاتر لدوازده بازرگان و لنوینری دسته و برهنان لدسته و برهنانی گشتی و نوینری برهنان لحولیر امرو کوبنوی یکم من انزام ده لگر جوری بازرگانی فجیره و تیده کوبنوی چی زور ایزابی بو و براستی دسته و برهنان شکرنوی چی زوانیان کرد لبو اوان هم با ویدیو هم با اوی که باسی یاساکانی و برهناریان کرد لحرمی کردستان اوی که شاینی باسی براستی همو او شاندی که حاضر بون شاندی جوری بازرگانی فجیره زور سرسام بون با بو سرشتی که لحرمی کردستان هیا و به هیواین که لداهاتوی چی نزیگ دا رنگدانوی او کوبنویا بیت رنگدانوی چی واقعی لحرمی کردستان و برهنران یان بین لحرمی کردستان او پروژانی که گرنگن استا لحرمی کردستان انزام بدره ایما زیادر ترکیز من لسر اوانه کردوا و یادشنامه چی لیکته گرشتن لنیوان ایما اوان امزا کرا که براسید بله بله که گیلان از این که امارات ولاتی که گوره لروی و برهنانه او یادشنامه ده بیته هوی آسانکاری لروی و برهنانه ولاتی که گوره توانی ویانا سوده که زور لولاتانی بیانی ور بگرن لماوی پنجا سالی رابردویانه و استبگنو آستا ایو چون توانن سود لو ازمونه اوان ور بگرنو چون کاری لسر بکن بو حرمی کردستان بله تا امش براستی آمانز من اویا که لروجانی دهاتو که شاندکی ایمه لیره بپی زندای کوبنوکی که لگر اوانا همانه و پیو رکوتنی که همانه سردانی او شوینانه دکین که ایوان لچن سالی رابردو ده به هوی ببرهنان و انزامیان ده و که نوچه پیش سازی و هروان نوچه فریزون که هیانه لیره لفجیرو شارکانی دیکه هروها که کارگو کارخانه کانیان که چون توانیوانه لیره دایب مزرینون بچشوه که و لهمو روی که و دمانوی سود لتجربه چند ساله اوان ور بگرین و اوانش آماده خواهن نشان ده که هاو کار من بلو روه و اما امید دکین که لروجانی ده هاتو که بنوی تریش منده بی لگل گروپی کمپانیا کانی ادا تطویر لدوبی و بتوانین سرنزی او برهنان رابچشن بو حرمی کردستان لروی و برهنان هر وحال لروی بازرگانی دمانه پره به بازرگانی بدین لگلیان و اوانش براستی زور خوشحال بون به هاتنی وفدکی ایما و زور پروشن بو اوی بین لحرمی کردستان و برهنان بکن پیمانوایا او کوبنوانا کوبنوکان نتیجه باشی دبی لداهاتوی چی نزیگ دا و امید دکین کوبنوی بیانی که لدوبی دبید بتوانین بله که گیلان لروی بازرگانی و قباری بازرگانی لنیوان امارات و کردستان لچه استگ دایا و ایوش آمان شتانه بیگین نچه استگ لرگی ام کوبنو که شاندی او چونتا امارات و ولاتی یا خود بلین فجیره آمان شتانه او قباری بگین نچه استگ بله
بله بگومان قبارەی بازرگانی لە ئاستێکی باشدایە لە نێوان هەرێمی عێراق بە گشتی و هەرێمی کوردستان بە تایبەتی لەگەڵ وڵاتی ئێمارات بەڵام ئەوەی کە هەیە ئەوەی کە جێی سەرنجە دەتوانم ئاماژەی بکەم وڵاتی ئێمارات شوێنێکی مەرکەزێکی بازرگانیە بۆ هەموو دنیا و بازرگانانی ئێمەش ڕووی تێدەکەن و کاڵاکانی زۆربەی وڵاتانیش دێتن لە دوبەی یاخود لە وڵاتی ئێمارات ساغ دەکرێتەوە و لێرەوە بەرەو کوردستان و عێراقیش دەگوازرێتەوە ئەوانیش چاویان لەوەیە کە بازرگانیەکەش پەرە پێبدەن و لەو قەبارەی کە هەیە زیاتری بکەن هەروەها ئێمە پێشنیارمان کرد ئەگەر بتواندرێ ڕێڕەوی بازرگانی تر بدۆزرێتەوە بەو پێی کە ئەوان دەتوانن لە ڕێگای بەسراوە یاخود لە ڕێگای قەسرەوە کاڵاکانی کە دەیانەوێت بە وڵاتانی تورکیا و ئەوروپا هەناردەی بکەین ئێمە پێشنیارمان کردووە کە بتوانین ئەو ڕێڕەوەش دروست بکەین و هانیان بدەین کە کاڵاکانیان لە ڕێگەی بەندەر عەباسەوە بۆ کوردستان و بۆ بەندەری مێرسین بگوازرێتەوە یاخود ئەو کەڵایانەی ئەوان کە پێویستیانە هەندێک کاڵا هەیە لە هەرێمی کوردستان کە خۆی کۆمپانیەکانی ئەوان بە وڵاتانی دەرەوە دەینێرن بتوانن لە ڕێگای بەندەرەکانی تورکیاوە ئیستیفادەی لێ بکەن و ئێمە بتوانین ئەو ڕێڕەوە بازرگانیش دروست بکەین بۆ ئەوەی قەرەبارەی بازرگانی لە نێوان ئێمە و ئەوان زیاتر ببێت و بازرگانی ئێمە بتوانن سودمەند بن لەو ڕێڕەوە بازرگانی کە دەگوازرێتەوە بێگومان ئەگەر ئەو ڕێڕەوە بازرگانیە بە شێوەیەک لە شێوەکان حکوومەتی ئێمە و ئەوان هاوکار بن ئاسانکاری هەندێک ئاسانکاری تێدا بکرێ لەوانەیە ببێتە ڕێڕەوێکی باشی بازرگانی نێوان ئیمارات و ئەوروپاش دەتوانێت سوود لەو ڕێڕەوە وەربگری چوو ئەوە پێ لەسەر پێشنیاری ئەوان بکاوان دیراسی ئەو وەزع دەکەن ئەگە بزانن لە ڕووی کۆستەوە مناسب دەبێت یاخود گونجاو دەبێت بۆ ئەوانش بیر لەو ڕێڕەوەش بکەنەوە بەڵێ دەمەوێت باسی ئەو یاداشنامەیە بکەین کە بەڕاستی یاداشنامەکە گرنگی خۆی دەبێت لە ئەو یاداشنامەیە چ گرنگێکی ئەبێت بە ڕێزگەیان ئەگەر بە کورتی پێمان بڵێ فەرموو بەڵێ بەڵێ یاداشنامەکە گرنجەکەی ئەوەیە کە تاکو ئێستا هیچ یاداشنامەیەکی لێکتێگەیشتن لە نێوان ژوورە بازرگانیەکانی ئێمە و ئەوان نەمان زانیوە کە ئەنجام درابێت بۆیە ئەوە پێم وایە ڕەنگدانەوەی دەبێت بۆ ئاسانکاری بۆ بازرگانانی ئێمە و هەروەها بۆ ئاسانکاری و سەرنجڕاکێشانی ئەو بازرگان و وەبەرهێنەرانەی کە دێنە هەرێمی کوردستان لە ڕێگای ئێمەوە ئێمە بتوانین ئاسانکاریان بۆ بکەین و زانیاریان پێ بدەین دەتوانین بیانگەینە لایەنی پەیوەندیدار بۆ ئەوەی ئەوانیش بەرچاوڕوویانیان هەبێ لە وەبەرهێنەران و بازرگانیکردن لەگەڵ هەرێمی کوردستان و زۆر لایەنی ترش دەگرێتەوە بۆ ئەندامانی ئێمە و بازرگان سپاس بۆ ئەوەی کە لەگەڵمان بووی سپاس بۆ زانیاریەکانت زۆر سوپاس بۆ ئێوە زۆر سوپاس